بەرزبوونەوەی بەردەوامی نرخی بەنزین و خراپی کوالێتەکەی شوفێرانی نیگەران کردووە، ئەوان داوا لە بەرپرسانی حکومەت دەکەن ئەو بەڵێنانەی لە بانگەشەی هەڵبژاردن سەبارەت بە سوتەمەنی پێیان دەدان جێبەجێی بکەن. زۆر گرانە بەنزین بۆ لۆمە دەرنانی ئەمە چونکە ڕۆژانە نەفەری هاتوچۆ پێ دەکەن بۆ سەعری لۆمە دەرنانی گرانە بەنزین داواتمان لە حکومەت ئێوە بەنزینەکە هەرزانکە پێش دەنگ دانی ریفراندۆمیش تو هەموو ئەو کاتانە هەموو گۆتی بەنزین هەرزان دەبی دەبتە 500 ئێستا لە پاش ئەو دەنگدانەوە شتان گرانتریش بووە زۆر گرانە داواکاری هەرزان بی. جگە لەوەی کە 750 بەنزینەکەش خراپە quality خراپە ئێستا من دوێنێ بەنزینم تێکردیا تقریبا بای 3000 تێکردیا بەنزینەکە شەوێ 2000 سارم پێ بژایتەوە تازە ناچار چوومە بە 950 تێم کردیا بەس لەوەی تێکەری ویکەم سیارەکەم ئیش پێ بکرێ و بە تەبرید و ئیش پێ بکەم تکە گەرمایە. نیگەرانییەکانی شوفێران لەسەر گرانبوونی نرخی بەنزین وای لە ئەنجومەنی پارێزگای هەولێر کرد لە دانیشتنی ژمارە 62 خۆیدا تەوەرێک تایبەت بکا بەو بابەتە، سەرۆکی ئەنجومەنەکەش ڕایدەگەنێت، دوای هەوڵێکی زۆر بەغدا ڕازیبووە ڕۆژانە بڕێک بەنزین بۆ هەولێر و دهۆک و سلێمانی بنێرێت، لە ئەگەری جێبەجێکردنی ئەو بڕیارەش نرخی بەنزین دادەبەزێت. بڕیارەکە دیارە کەتۆتە کۆتاییەکی باش کەوا ڕۆژانە وەزارەتی نەوتی عێراقی بڕیاری دایە ڕۆژانە 2 ملیۆن لیتر بۆ هەولێر و 2 ملیۆن بۆ پارێزگای سلێمانی و ملیۆنێک بۆ دهۆک بنێری بیکاتە ڕۆژانە کە نووسراوەکەی پێشترەی بۆ یەک جار بوو ئێستە دیارە update ی کردێتەوە ئەو update ە شتێکی باشە کە ڕۆژانە 2 ملیۆن بێ کێشەی بەنزینیش ئەوا بە شێوازێکی ئەوتۆ بەرز نابێتەوە واتە لە 600 650 دینار زیاتر تێناپەڕێ. لە ئێستادا جگە لەو پارێزگانەی کە لە ژێر دەسەڵاتی حکومەتی هەرێمدایە، لە تەواوی پارێزگاکانی تری عێراق نرخی یەک لتر بەنزین بە 450 دیناری عێراقییە و چەندین کەمپینیش لەلایەن چالاکان دروستکراوە بۆ کەمکردنەوە ئەو نرخە بۆ 250 دینار، بەڵام بە پێچەوانەوە لە هەرێم نرخی بەنزین لە سەرووی 700 دینارە، ڕۆژ بە ڕۆژیش لە بەرزبوونەوەدایە. مێژووی گرفتی نزمی کوالێتی بەنزین و گرانی نرخەکەی دەگەڕێتەوە بۆ چەندین ساڵ لەمەوبەر، بەڵام تا ئێستا بەرپرسانی هەرێم ئەو کێشەیان چارەسەر نەکردووە. بەشێک لە پەڕلەمانتاران و ئەندامانی ئەنجومەنەکانی هەرێمیش ژمارەیەک بەرپرسی بازرگانی پارتی و یەکێتی بە هۆکار دەزانن بۆ چارەسەر نەکردنی ئەو کێشەیە. وەلی سەلیم، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.